من ای خواهی بخش نمیه ربان لخصمت آنم لبابتی کنوی لزنجی لبابت کانی ادب و گرزگار کر بابتی امرو من تایبتا با محوی او بابتی که لره ام آدم کردو ام جاره بابتی که بناو نشانی حکمتی هیچکانی محوی او هیچانی که محوی به هیچی داناون ام بابتا دوای معمالی که وردو يعني كان روجي لقال ديواني محوية قشت ما أويك محوية زول لو حكيم ترك إنسان لروكشة أي ناست براسي حكيمة أو بيوراني بو حكمة لهموش هالساني كان دان راوة لكسي يكي وك محوية بيقو منك تنها محوية بل كنا لي ومولي وشاعر كان يعني تريش مانك منه توما حكمتي يمالنا لا شاعر كان معنا بني هي هر امه فلسفی بنابرای اخلاق زاغو بسکی آله عقلانیت بریتیل گفت گوی حکیم کانی هم شارستانی تکان بویا هر شارستانی تک کاملا حکیمی خویه که او حکیمانه اب هم پیوریان پی هم خوشیان اب نپیور با کشف کردنی حکمت جالوی ک نالی لذور شونا باسی حکمتی کردو لدیوانه که جاء لويك قضاي حكمة لا يأبوني هيا كاتك تو نالي أبيوي بو حكمتيك بو مروفانا أو مروفانيك بحكيم ناصرا وان لا ينبوني هيا لا يمش بوني هيا بونونا هر إما لدراوسة كان وان كم بلي خلق هيا لا إيران لا تركيا بحكيم ناصرا وان مثلا حكيم صناعي حكيم عطار حكيم سبزواري حكيم ملا صدرا حكيم أمانة لا أوان نصراون أو بيوراني كأوانش حتى عمري خيام بحك حكمة ناصرة ولا أوان لا مش عارني إما جبوني هي بجور لجور كاني ديكا لبروا إما أتواني بلين نالي حكيم بوا جا حكمة تنها عقلانية نية لراسيا ما عملي عقلانية عقلانية توشتي تريش عقلانيتي كردي جانية يعني اويك فارس كان جاي كان ولا عقل بيان خيرات يعني عقليتي براكتيكي جان تعبيرك هي لا محي خوي ناوي ناوي زين دل او كسي دل زين دي يعني هم يعني اقوى بوتشوني من فعلا حكمتها حكمتها كان محوي خد دوای آواش که برای اولی که لگو عرفان و لگو متعبتی عرفانی اسلامیا، آو پیورانی که بو حکمت لایش حکیم کانی مسلمانان ناصران و بیگمان پیغمبرایتیش لود کی حکمتا، لای پیغمبری خواش لقرآن شان ناصران بینی لای محویج بونی ها. بون منو دو حکمت اتوانی بلین لوتکی حکمتی اسلامین لوتکی هنگ نویان ناو لوتکی تنانت بنمای اخلاقی اسلامین هر دو بابتک لای محوی زور با قولی حضور یعن هیکا هیچ کام نشاعر کردکان وک او مامالان نتکان کردو اما یعنی اما وک کسی که گلنگی پیدانی ام بوارم هی یعنی شاید یک بو محوی ادم که هیچ کام نشاعر کردی دیگه تنان نالیش تنان ملای جزیریش مولوی به سرانی هیچ کامی بقد لم دو حكمته ورد نبونا ترى باباتي كي زور جرنجا ام مساله او دو حكمتش دو رهندي مروفن رهندي كي ناوكي ورهندي كي دركي رهند ناوكي كي بريتيل لويك ايما تنهاين مروف تنهاية اما وتراوه طبعا فلسفة وجودية كان وتويانا عارفة كان وتويانا انسان وهين نالي وتوية الدنيا غربتها ام بابتانا باس تنهايي لاي نالي وانا جبوني هي بلام تنياي محوي تنياي كي سيرة وكو تنياي هيش كامنا شاعر كاني دي كانية راسا نالي وانا جباس يان كردوا اتواني بلين تنياي نالي يعني تاكبون نك او من تنيا مو هاوشي ويكم هي احتمال ايسا اقايلة من نبي اخر تنياي اقر لروكشا واری گریه تن ل فلسفی یونانی شا که هر کسی یک بشون هاو تا کی خوی آگر تو تنیایه که من بوده بنمای فلسفی کی خودم باب تو فلسفی وجودی تازش اولی گر تو جاری کی ترک مرف تنیایه لاین نالیت مرف تنها تنیانیه بلکه تاکه
هاوشێوەینە ینی تاگبوون لە تەنیایی قوڵترە. ئەم بابەتە دیوی سەوجێکتیڤە، دیوی ناوەکی مەحویە. لە دیوی دەرەکیشە ئەوەی کە نالی چەشتوویەتی بریتە لەوەی کە هیچ شتێبقای نییە، هەموو شتەکان لە گۆرانان بەردەوام ئەگۆرن تەنەن خودی خۆشی، هیچ شتێباقی نییە، هەرچێ نەپایەت دلبەستگی ڕانەشایەت، هەرچی نەمێنێتەوە ئەوە نایەنێ دڵی خۆتی پێوە ببەستیتەوە، دی هیچ شتێ نامێنێتەوە، کەواتە هیچ شتێکی ئەوە نیە کە دڵی خۆتی پێوە ببەستیتەوە. ئەم حکمەتە دوولایەنە لای مەحوی لە لووتکایە، مرۆڤ تاکە، نەک تەنهایە، تاک و تەنهایە، و هەروەها هیچ شتێکی لەبوونا جێگیر نیە تەنانەت خودی مرۆڤ خۆشی. ئەمەشی لە خۆناسیەکی قوڵەوە دەستکەوتۆ لە ڕاستیانە مەحوی. ینی من کاتی خۆی لە کتێبی ڕۆحی حکمەت و نووری عیرفانی مەحویە باسی ئەوم کردووە، ئەزمموی مەحوی ئەزمونێکی ستونیە لە خانەقا بە تەنها دانیشتووە و لە خۆی ڕاماوە لە شخصت دەکەساتی، یانی لە خۆناسیەوە گەیشتوە ئەمە حکمەتانە. بۆ نمونە نالی کشاوە، مەولەوی کشاوە، بەمناو بەولا ڕۆشتوون، ئەزمونی دیکەیان هێناوەتە ناو دنیای شیعری خۆیانەوە، بەڵام مەحوی بە ستونی و عروجی مامەڵەی کردووە. لەبەرەوە مەحوی لەم بوارە، ینی لە ڕاستیە یەکێ لەو کەسانی کە لە مێژووی مرۆڤایەتیە خۆناسێکی کەم وێنەیە، ینی کەم کەسەیە بەقەت مەحوی ناوی خۆی خودی خۆی ناسیبێت. جاری پێشوو باسی خۆناسی مەحویم کرد، لە بەنگ ئەم بەنگیانە چی دەبینن؟ خۆ لە خۆ گۆڕان، خۆیان لە خۆیان گۆڕاوە. لە دنیا مەداری عەیش و خۆشی خۆنەناسینە، ینی هەموو ئەوەی کە دڵیان بە دنیاوە بەستۆ تەنە کێشەکان ئەوەی خۆیان ناناسن. دنیا ئەمە مانای وایە کە مەحوی خۆناسی لە سنتەرایە، دەی حکمەتی خۆناسی باوکی حکمەتی هەموو حەکیمەکانی هەموو مرۆڤایەتیە کە لای مەحوی بوونی هەیە. بابەتێک لە مەسلەی کەواتە حەکیمەکان لە خۆناسیەوە دەست پێکەن، بەڵام لە حکمەتیشە سەرکەن حەکی مرۆڤێکی نەرێنی نییە، یعنی خۆی بناسێ و کەناگیر بکرێ، بەڵکو حکمت، ینی ئەوەندی کەم ماوەی من بەدووەدا چوونی ئەم مەسلم کردووە ڕەنگە زیاد لە ساڵێکیشە بە وردی، ینی ڕەنگ قالاقی بە تەمەنی شەوە بێ، ینی سەنگە گەشتە سەری چل ساڵیەوەی تر هەنێ بابەت بیر لێ کاتەوە قوڵتر لە جاران. ینی بۆم دەرکەوتووە حەکیم بەو کەسە ناوترێ بۆ نمونە دنیای ناسیەوەی تر کەناگیر دەکا، بەڵکو حەکیم ئەو کەسەیە کە ڕێساکانی بوونە ناسێ، یانی شتی پێە بۆ بوون، نەوە تەنها کەناری لەبوون گرتبێ، شتی پێە بۆ کۆمەلگا، نەک ئەوە کەناری لە کۆمەڵگە گرتبێ. حەکیمەکان مرۆڤانێکن کە چارەسەریان پێە، ڕێساکانی بوون گردوون ئەناسن، بۆیە پێغەمبەران لە هەموو کەس حەکیمتر بوون، لەبەر ئەوەی ئەوان لە هەموو کەس زۆتر ڕێساکانی بوون و کۆمەڵگە هاناسیوە. ئەمە ینی لای مەحوی حزووری هەیە. عجیبم دێ لە عقلی ئەو کەسەوە تێدەگا مەردە، کەچی وەک خان و خانم دائیما دڵخۆش و بێدەردە، ئەگەی لە کۆمەلگە نییە. بە پیری مەرگەوە فرسەخ بە فرسەخ ڕۆیی مەردان، ئەوەی باکی لە مردن بێ دیارە بەڵحونا مەردە. لەبەرەوەی خۆیم لە مردن پارێزێ ناچێتە ناو کۆمەلگەوە. مردەکان وایە نەکردووە، مردەکان فرسەخ بە فرسەخ ڕۆیینمە بە شوێن مردنا ڕۆشتم، یان چونێتە ناو کۆمەلگا. ئەنتیکەیە هەتا شەررحەکەی مەسەوان عبدکردنی باسی ئەو شتاکە، ئەنی من خۆم ترسامە مەعنایەک لێ خۆم من بێم بەحویک، بەڵام زێرەکەم ئەوی ژێر وا باسێک، ئەوی ژوا شەرحیکە. لەپەر قاپی مەحەبەت ئەو خودا پێداوەیە ڕووسوور، حەزینە دینی دەپڕ ئەسرینە دڵ خوێنینە ڕووزەردە. ئەوەی کە ئەسرینی هەیە و ئەوەی کە دڵی پڕ لە خوێنەوە، ئەوەی کە ینی هەر ئەوە نییە کە بۆ خۆی عاشق بۆ مەوقیفێکی سلبی هەیە، بەڵکو بابەتەکە چوونە ناو کۆمەلگەی ماوەڵکردنە لەناو کۆمەلگا. سرکە هەم لای نالی، هەم لای مەحوی، هەم لای مەولەویش هەمیشە دوو کەسایەتیمان هەیە، تێگەیی و پێگەیی، و تێگەیی و بە بابەتە عەقڵیەکەیە، پێگەییویش بۆ ئەزمموی ڕۆحی و وەرچرخانی ڕۆحیە.
دی لبیتک محیب است هر دوشتکا که تگیو شیوانی امره دست بی شایب که تگیو شیوانی امره دست بی شایب که امره شیوانی ها خم خوابو خالقی و خم خوابو خوی و کام و گام باهاتانه هر ام تگیو است بینه وتمان گران کاری و سر وجود داده چیه که شایی که ای پیگیو که پیگیو درویشه داس بی شاهنشاهی بکه اوی که فقیر و درویش یعنی هجاره و اوی سبینه بیت شاهنشاه بیت پاشا و دلنیایی و اوی پیبگاله روی عشق و حکمت و بیت شاهنشاه حتی اگر کسی شی بشوه نوه نبیت حتی تن اگر تنها فرمیس کانوش علیکانی خوشی بی سرکن نوری عمری صرف اکابو کشفی تاریخی لخوق نوری عمری صرف اکا اونی بو خوی داریکه بو چی؟ بو کشفی تاریکی لخوق وکچرا هرکس با شوخی مجلس آرائی اکا وکچرا بباسی عشقکی خوی مجلس اکات گرم اکا تاریکی بو خلق رو نکاتوا یعنی کواتا تنانه ریگه خزمت کدن بخوکی ریگه چی؟ اما یه حکمت ریگه باس کردن و ازمون کردنی عشق لناو خلکی وکو چرا داگیر سی بخوک اما پیمان آقای محوی کسی که حکیم بول راسی ها و رساکانی بون و کوملگشی زانی و زانی ویتی که چون معاملات گل خلکی ها که کسی نبو بیغم دانیشه کواتا حکیم او کسی که هم رساکانی حقیقت تیشتکان ناسه لدروه همیش مروف ناسه رساکانی مروفیش ناسه علی را بابت گرنگه نه اوی که تنها حقیقتی واقع ناسه یعنی اما بابت که جوازی فیلسوف لگل حکیم علی را تقریبا نک تنها حقیقتی واقع ناسه که ایشی فلسفه اویه بلکو اوی مروفکان با واقعی داننو واقعی جنی اوی مروفکان لوهمی خویانا دروس یکنو ایدن وازان واقع و شوین یکنو اینی بوکن که لواقعی شاوانیه حکیم اوش ازانه تنها اونا ازانه که هیا بلکو اوش ازانه کنی و خلکی و ازانن هیا وهم با خویانیان دروس کردوه نک هر واقع بو آوان راس قات او باسی که وکو فلسفه کن، بلکه اویش که لخیال یا نابو تریگل لریجول یا ناو چاکسازی خوی ناو چگه وهمی که بخویم دانوا، اوه مش راس قات او. اتوانم بلم حکیم کانی مروایتی او کسانه بون ک کروی درجای ایش یعنی کردنوی درگای وهمکانه نه المروفکان لنو وهمکان یعنی بجین بایان رونه کنوها باوکو وایان لیکن که وهمکان یعنی منه کواتا گورتین حکمت کشفی اوی که هیا حیشی حکمکان لهمو مروفاتی سمسان بوزا بینا برچای خود ایش اوی کردوا اوی که هیا وارو اوش کنیه کواتا باسی اوه کن بو خویان و خو ناسیان و خلق ناسیان حکیم کن عالم خاله که اوی که هیا چیه اوش کنیه مروف کن و ازان هیا یعنی کوتونه توشی غفلت بون اوش کنیه چیه که اما یعن بابت گرنگه که یعنی اوی که هیا بایان باس کن حقیقت که چونه اوی کنیه و هر نیه یا خود هیا و بجوره که دی که هر نیه یا خود هیا رنگ خلق حالی نبون و جوره که دی که بشوی که دی که الی را ایشی حکیمکان برس کردنوی دوشتا یکم وهمکان اوی کنیه دوم غفلتکان شتگ وازان وای کچی جوره که دی که ابینی همو حکیم کانی مروایتی ایشیان لسر نهشنی ام دو بابت کردو نهشنی و وهمکان لگل غفلت کان اما یه تیوری های غفلت دا امام غزالی اتوانی بلن روحی همو کتب اصلانی کان و کتب پیروز کان نهشنی ام دوشته کاما و وهمه کاما سرابه و خلقی وازانی حقیقت و کچیوانی که سراب بقیعتی یحسبه الظمآن ماء وکو سرابه که لدوره و لدشتایی دشتی که کاکی بکاکی انسانی تینو وازانی آو کچی هیچ دیه اوه دهشنی وهمه
یاخود شتێک وازان بەهاکەی و شتەکە جۆرێکی دیکەیە جۆرێکە لای خەڵکە ئەوان جۆرە ڕاستەقینەکەی پێپیشاندن. جا گەورەترین شتێکیش کە حەکیمەکان لە درێژایی مرۆڤایەتیە بۆ ئینیان باس کردووە بۆ مرۆڤەکانیان باس کردو تەنها و دو شتەیە لە ڕاستیە. گوتم زیاد لە ساڵێکە بیر لەم بابەتەکەمە توانم بڵم دو ساڵیشە بە وردی ینی بە دووەداچوونی ئەوم کردووە ئەو کتێبانی دەربارەی حکمت نووسراون خوێندنەوەی ینی چەندیان دەستکەوتبێ ئیتر حتا لە کتێبی شۆبنهاور و وینگشتاین و بریتیف شڤان و ئەوانەیە کە کتێبیان هەیە هەر بەناوی حکمەتەوە بەتایبەتی بەناوی حکمەتەوە دوو گەورەترین حکمەتێک کە حەکیمەکان ئەبێ خۆیانی پێوە مجوڵکەن و وەروەها بە مرۆڤایەتی پێبگەێنن یەکێک یەکەمیان گەورەترینیان بریتیە لەوەی ئەوەی لە دەرەوەی تۆیە نامێنێتەوە بوون بەردەوام لە گۆڕانایە. ئەما ینی ئەخر بە قسە ئاسانت بابەتەمان زۆر بیستووە بەڵام کاتێک کە تۆ بە حکمت مامەڵیەکەی زۆر جێگەوتی گەوری لە ژیانی مرۆڤایەتی هەیە پیاوی گێڕایەوە وتی ڕۆژێک مناڵەکەمان هاتەوە بە ماڵەوە ئەگریە وتەوە بۆ ئەگریت وتی ئاخر هاوڕێکەم وازی لە هاوڕێیەتیم هێنا ئەدە منیش لە دلی خۆما وتم ئاخر کەی قەرار بە هاوڕێیەتی لە دەرەوەی تۆ بەردەوام بێ چونکە هیچ شتێک بەردەوام نابێ. ئەمە یەکێ لە قوڵترین حکمەتەکان کە ئەوێ ئینسان نەکتەنان بیزانە بێ بیچەژێ دووهەمیان بریتێ لەوەی کە ئێمە چین ئێمە تاکو تەنیاین تەنها تەنیانین بەڵکو تاکیشین ئەم دوو حکمەتە ئەتوانم بڵێم دەسمایەی مەحویش بووە لە مەجالی حکمەتە کەواتە ئەوەی وا ئەزاین هەیە نییە یا ئەوەی وا ئەزاین بەو شێوەیەکە بە جۆرێکی دیکەیە. سەبارەت بەمە شاعرەکان لەوانش نالی و مەحوی هەنێ جیاوازیان هەیە دینەکان جیاوازیان هەیە کە باسییانەکەم و لای مەحوی ئەوەی کە جێی سەنتەرە بریتیە لەوەی شتانێک هەیە خەڵک وا ئەزانن هەیە کە چی هیچە ئەوەی کە لە دینی هندی بوزایە پێوتێ مایە یعنی وەهمێکە مرۆڤەکان بۆ خۆیان دروستیان کردو کەچی هیچە ئەمەیە چیرۆکی هیچەکانی مەحوی هەموومان بیستومان دنیا کە هیچە جمله دەزانن کەچی چی کەس مردانە بۆ خودا نییە دەست هەڵگرێ لە هیچ یعنی ئەوەی کە وازان شتە هیچ نییە بەزانین بەزەینیان نەزانین هیچیشە بەڵام لە ڕووی حکمەتی ئەمەلیۆ کەس ئامادە نییە وازدەوەی چەشبێنێت کە ئەمە یانی یەکێ لە قوڵترین حکمەتەکانی مەحویە بە ئاوی تێگەیشتین ئێمە دنیا هەر سەرابێ بوو هەمومان بیسومانە سەرابیش نەبووە هەموو دەشتن بە خنکان و لە وشکیە مەلەی مەخلوق لەناو وشکەکان خۆیان وەهمێ بۆ خۆیان دروستەکان وازان دەریایەوە ئاو کەتی وشکیشە کەواتە یان ئەوەی وازان هەیە نییە کە مەحوی ئیشی لەسەر کردووە یا ئەوەی کەوازان وایە جۆرێکی دیکەیە باش ئەوەی کە لە دەرەوەی ئێمە لە دەرەوەی ئێمە وا ئەزانن شتێک ئەمێنێتەوە بە گوتەی هەنێ لە شاعرەکانی وکوناالی ئەوەژ نییە بە گوتەی کەسێکی وەکوم مەحویش هەری هیچە تۆ وازانی شتە چی بۆ ئێمە دروستەکات لە کتێبی حکمەتی حکیمەکان هەنێکم دەرهێناوە بێگومان ئەوانکەم هەم بابەتیان بە محازە پێشکەشلۆمەش لە کتێبەکانە ئەمانە کۆمەڵە شت بۆ مرۆڤ دروستەکەن ئەم شتانە یعنی کاتێک کە من شتێک نییە و بە هەبووی سێ دەکەم کۆمەڵە شت بۆ من دروستەکە ئەمانە هەنێکیان لە خوارەوە بەستیانەکەم یەک کەواتە ئەگەر دەرەوەی من هەمیشە لە گۆڕانایە کەواتە داهاتوو دیار نییە کەواتە زۆر دڵبەستی داهاتوو نەبووم چونکە ئەوەی پێشبینی من بخۆم چەند جار لە تەمەن مامەم دیاری تاقی کردوتەوە زۆر جار شتێکمدا ناوە هەتا ئەوە با ئەوە ڕوو بکەم بەەوەی ئەوم دەسێت کە شوبێت ئەو شە سەرگەمەشتا خۆی نەماوە هەر بۆن مونە کاتەکەی کە چون بۆ کۆلژی یاسا بۆ ئەوە ڕۆشتم یان یەکی لە هۆکارەکان ئەوە بوو چ من ئایلەمە بوو خێزانم هەبوو وتم کۆلژی یاساش تەواوەکەم لە کاتێکینێکی هەبوو تایبەتمەندیەک هەبوو لە موچە تەخصاد بووواوانێکە خەلیجی قانون تا من کولی قانون تەواکر ئەوە نەبا کەواتە داهاتوو دیار نییە
داهاتو دیانی مادام همیشه لد قرآن کاریه. جامله چندین شعری نه محیا باسی بابت کراوت نمونه اینو. دوهم اوشی که من لدروی من مادام لگوران کاریه اگر حتی هنکیشی هنکی ببی و بلام وانه به بابتی که گرنتر لیره اوی هموشی بدس من نیه بدس من آنیه چون اگر جگیر بی بونی هبی تو آنم کنترولی که بخواه جا دسی من بلام دسی من آنیه مصطفی مدکان لیه کلم حضار کانیه که باسی خوشیان و باجیانه که نمونه گینه تو آنه تو وادانه کسی که زور با تندرستی خویه ویتی زور بتن تندروسی خویه واتی. بونونه زور و که هول داد دانه کنی با تندروستان را بگرد. لکاتی خویان شو، لکاتی خویان اینی آن کاتی با ولای پزشکی دان اینی آن کا. بلام امکان صح زور بتوانی آگای لدانه کنی تی. روزه با شقام کار و با جاده کار و بردیگ گرنت بردیگ دیه که شه بدانی که عشق کنه. بدست آن نبو. بدست آن نبو. چون همش تکرار دست من آنیه تا بر کنترلی کنم. باید که وقتا اکثر لینکل نیز غلطتر سرکوماری آمریکا ایوت با اوی پیش بینی دهه توب که آبی خود روسی کیت. همش تکرار دست تو آنیه تا روسی کی. در اوی تو لگورانه یا هیچی بدست تو آنیه. به امش لاما کولتر بریتی لواي کم تنها من خوشم اگورم. خوشم اگورم. یکی لو بابتانی که لفلسفه زینه و زنست مروی کانه بشه یک گشتی باسته کرده بریتی لوی که کسایتی مرویش جگیر نیه تو بیانه بچه خود اتا ایسا چند هاوره دور هاوره گیانی با گیانی تن ایسا هر قبرشی نزانی تو باکی شد نیه کسایتی تو گر راوه ازمونکانی تو گر راوه با یکی لابتکان قیامت که ایسا لفلسفه زینه باسته کرده باشه که من اگر زینو ما کم کسایتیم زینو بیتا که من کسایتی نیم بطابتی که قاتل کتمن زوره بیت یعنی چند جاره کرگ عشقی کچه به دوی پانزه سال اصلا هر لبیرشی نماوا هر لبیرشی نماوا کسایتی که انسان جا گورن با یکی لابتکان اوی که ایم لدهاتو کم من زینو بیتا کامه کسایتی من کامه منی راستقینه اوه جایی پیشوتر اماجم پیکرد نالی اله تنها شته لمن میره تو ناله که لطاریکی صحره اون آها قولم تنها امینه تو لکسایتی من او ازمون قولانه کواتا امینه تو او بشی منه اوی تری با کسایتی اصلا نرزوری لفلسف کانه فلسفه زین باوری انوایه که کسایتی ونی نیه چکو بردام لگورانه کواتا با اوی که ایما لناو ام دنیا گوراوا لناو ام وجود گوراوا ما ملی خومن که این تنها اونده بس نیه که حقیقتی درکی بناسین عقلانی بین یعنی فضیلت کانی عقل رچاو کین بلا انا لگل شتکانا بابتا مهم کین با چون که ایما راستو خو لگل وجود ما ملی ناکین شتگه لنوان ایما وجودا که دوستیش راسته یکی از زینی ایمه که اوی که کانت را دحقت کانو خوی نبینین دو همیان نفسی ایمه و حزی ایمه ام دوست ناهلن ایم اشتکان و کو خویان ببینین اشتکان و خویان ببینین هم زین من نه و جاو جاویتی ل نالا عینه که کل وشایم نه دحقت دوک خوی بینی ل دروغه او حقتش که خوی با خوی ل گورانیش گورانه کوانتا هر هنده بزنیم من بابتی بم یعنی بسر زینی خوام از آلبم باوکو بیشگاه لوشته که دیکه های اویش نفسی منه هوای منه حزی منه او هوایش نه من حق دوک خوی ببینم بایا گورترین حکمت بریتیه لوی که ام دوشته هم لروی عقلیه و بتوانم زینی خوام ببرم هم لروی نفسی و بسر نفسی خوام از آلبم دو بابتا کوانتا هر اونده بزنیم ام عقلانی بین اول روین نفسیشو عذابین عذابین گران کاری بسر خوام انا بهنه هل اما مجاهده روحی تصوف روحی عرفانه یعنی ظالبون بسر خوتا سرکه نالی زور باش آماجه من بابت دعوه که مروفکان که تک لیرن لدنیا کی خویانه و سیدی دروا کنک دروا خوی با خوی چونه کاتیک اوشته آن نگوری و که ابیت خوی اوی که لگال درو ماما ریگره لری آوا ایدی دنیا بجوری که دیکه ابینن اگر ام اهل دنیایه و کوهن ریخن جنت
اگر اهلی ام دنیایه و کویک ایسهن بچن بهشت از آن چیه کن دنعان رو دکات او دنیا لم دنیا دنیاتر بهشت جو کد دنیایی او دنعات نزنی کلم دنیا هی لبهشت در رو دا که وقت بابت که بهشت نیه لدرا بابت که امان لنا و دنیا دروی مروف نیا ناوی مروفا اما یه حضرتی علی کابلا جنوی بشتکانی دروی ادا فرمین باشه اوشتانو چی خرابه اوشتانو چی خرابه یکن مرام بر بطو کردو آجنه یعنی ایتی بابتا که خودی خود دنیا صفتی انسانه لدروی نیا مک چون من نخوشکم مک چون من زیرکم مک چون من با اخلاقم منیش دنیاییم دنیایی صفتی منه ناو زینی منه و ناو نفسی منه دی ام حکمتا كاتك إنسان بويبو عالمت يقع كوات الرواني نكاني منا دروا بيشان دانا أو أخوي لدروا الدنيا بوني شونا بويا من تنها أو أنت بزنيك باش ورد بروانم حتى أقر ورديش بروانم ناتوان محقب بينم أبي أعذابم خم بقورم إنجا دنيا أما هيك لحكمتك كانك لم بابتا نالي كشفي كردوا كويش سيركن تنها باسی آوانا که آمانه دنیا اگر بیش نبهشیش بهشیشانه بیت دنیا، بلکه تنها او کس آزاده ل دنیا تی پری هر کس ببالی همت آزاده، هر کس لام دنیا تی پری همتی هبو بل رجی همت او او آزاده، ل عقباش او کس گرتی پری بازه ک آزادتر، ل آخرتی شبه تی پری آمین اقبال باسی که. کواته ابی من جاری خم بناسم لگورینی لخم و گورینی کسایتی که خوشم ناوسم و خوشم گوران کاری مسلاده ابی تنها لری معرفی خم باج نکم تنها لری عقلی و بکو لری اخلاقی شو لری تواضعی شو لری مجاهدی نفسی شو لری حکمتی عرفانیانه شو ابی عذابم شجاعم کارت هنده وزنیه که من ابی ورده کاربم ابی آزاج بم ابی خصلتی آزادیش لناو منه بهش کمیش لگورانم اعتراف کردن به ما مر جاری سرتای اینه که گوران کاری که علی روی کواتا دروی من گوران کاری و سرادی به خوش ما اما اوای سرتای ریگه حکمت هر کسی گاتا اما بچه جیتر و کوتو تنها حکمت او دین علی پیگیش تو نگه را با وجهش تو که آزانه مرور کنه گوره آزانه که آوان کنات وان واقع بناس نونات وان دلو بی خویم ناسن خطا کلا خوی هنن چرا ری معرفی او؟ چرا ریشی او؟ چرا ری شجاعت و بیاری او؟ یعنی لیرا بیاری با عرفان با حکمت بقت معرفم گرنگا هر آو کانت ایود ابی بیاری بیکن نوت هبی یه نالی جوتی باس آزایتی که باش علی روی جیا کواتا دروی ایم لگورانای ام دروی ایم که لگورانای دیدی دینکان دیدی شاعرکان دیدی حکیمکان برامبر اوشت او دروی جیاوازا هنه لوان هنه لعینکان باور یعنوائی که لدرو اصلا بونی نیه بونونه اطمان وکو بوزایی وکو دینی هندویزم و آوانه پاره موی اصلا وهمه که وخو من درست کردوا هنه که دیکن وکو دینی اسلام علیه هنه که وهمه هنه کهشی هه بلان با وجودم یک خلق لی حالی و ولا تنس نصیبه که من الدنیا دنیاش هست بلان اوان یک خلق لی حالی و لناو شاعره کانیشا ام جوازی دیده بونی هه بون مونه ببوچونی من یکی لجیعوازه که این نالی و محوی لو خالایه نالی باور رواریه که بوده من خوانی او کراسم من لبه برگی محم پرسی بوچی خود رو تکلیتوه و تمان یکی لشتکان بوا که بوچ روتی و تی ربی من شد بم اگر شاد بم من شاد بم بم برگی عاریه و تی ربی من شد بم هنی خوی شد ها ربی من شد بم اگر شاد بم من ببرگی ام بم برگی عاریه ام برگا که برگی اصیل نیه رسن نیه که وقتا او کسی مرو رسن بیر حقیقت دنیا ناسه لای نالی بلام لای محیوانی اصلا دنیا بونی نیه هر اصلا وهمه که مرو وکان با خویان درستان کردوه بایا هر نالیه فرمیه خلعتی تشریفی هر کس با چیه غیری کفن هر اوا هم فاخره و با آخره و یک جاریه
لای ئەو کەفەنێک دانی کەم کەفەنێک بوونی هەیە، بەڵام لای مەحیوانە تەنان کەفەنەکەش بوونی نییە. بۆیە لای مەحوی بابەتەکە و هەم دروستکردنە بۆ ئینسان بۆ خۆی. ئەم ئەلێرا ناچین ئەو چەمکەی وەهم کە لە ئەخلاقیش و لە مەعریفەت ناسیە لە بەرامبەر خیال دەێنرێ ئێمە لێرە باسی بکەین سرکەن لە فەلسەفەی ئەخلاقا و لە مەعریفەت ناسیە و لە کۆی زانستە مرۆیەکانیشە وە هەم بریتە لەوەی کە مرۆڤ ئارەزوو ئەکا شتێ وا بێ دەی وایە ئارەزوو کا دنیا بوونیە بێ دەدانێ بوونی هەیە. مەحوی لە حکمەت ئەم بابەتە تێگەیشتووە کە خەڵکی لەسەر شتێکی هیچ شەڕەکەن بەلەبەرەوەی حەزەکەن ئەو شتە هیچە هیچ دەبێ. بۆیە ئەڵەتی ئەوەندەی ئەهلی دنیان ئەهلی دنیا تاکە ڕۆژێ گەر بە قڕنێ من ئەوەندە ئەهلی خوددا بم دەمە پێغەمبەر ئەوەدە لەسەر ئەو شتە هیچە تەنها ڕۆژێک ئەوەنە حرسیان هەیە ئەوەنە شەڕکرد بەیەکەوە ئەگەر من یەک قڕن بۆ خوا بژیم بەقەت ئەو ڕۆژەی ئەوان ئەوە منە بم بە پێغەمبەر. چیرۆکی بە پێغەمبەر بوونی غێری پێغەمبەرانیش بابەتێکی گرنگە لای مەحیەوە دەرا هەڵیەگرن باسی ناکەین. کەسانێکی وەک مەحوی کە پێگەیون وەک مەحمی پێگەیون لەوە تێگەیشتوون کە مرۆڤێ گەیشت بێتە حکمەت احتیمان بەم دنیا هیچە نایە. ئەڵێ وتم بۆ ڕوت و پووتن ئەو کەسانی عاشقی ڕوتن وەچی ئەوانە کە عاشقی ڕوتن ئێستا هیچیان نییە وتی شانوشکۆهی زیندە دڵ هەر ژەندە پۆشینە. ئەو کەسێک کە زیندە دڵ بێ حەکیم بێ بە وزانیتەی پێناسی ئێوە کردوان ئەو ئابێشتی کۆنی لەبەراوێ. ئەمە قسەی حەزەتی ئەلیە کە ئەرزانکرد باشە بۆچی ئەهلی علم هەمیشە فەقیرن فەرمی چووکە علمەکەیان ڕستیانە ئەمان شتێکی تریان هەیە. ئەمە چیرۆکی هیچیەکانی مەحویە چکە ئەم شتانە بەلای ئەوە هیچن. ئیتر لە دیوانەکە تەوان زۆر باسی ئەم بابەتە کراوە من تەنها چوار شوێنم دیاری کردووە باسی هیچەکانی مەحویەکەین هەی خوێنینەوە و لەوێ ئەم شتەی کە وتم قەدرێک فەلسەفی و ئینیش بوو ڕوونتر ئەبێتەوە. ئەم عەسرا عەسر و وەختە لە بۆ فاجیرێ لە هیچ دینی نەکاوی قایە حیا و نەیگرێ لە هیچ. ئەم سەدەمە سەدەمی ئەو کەس فاجرانەیە کە بۆ پارێزگاری لە دینەکەی شرم لە هیچ نەکاخ. دنیا بە کامی هیچ کەسانە هەمیشە دەم هیچ ئەڵبەتە بە هیچ دەمێ نابڕێ لە هیچ. ئەم دنیا تەنها ئەوانەی کە خۆیان هیچن مایان نییە کە بە هیچ شێوەیەک لە هیچ نابڕن هەموو شتێک ئەگر نەخۆیان. دنیا کە هیچە جملە دەزانن کەچی چ کەس مردانە بۆ خوددا نییە دەسەڵگرێ لە هیچ. هەمویان زانن هیچە لە ڕووی مەعریفیەوە لە ڕووی ئەپسمۆلۆجییەوە لە ڕووی تیۆریەوە مۆزانن بەڵام هیچ کەسێک نییە مردانە لەبەر خوا دەسەڵگرێ لەو هیچە کە ئەزانن هیچە. ئەمە هەر حەزەتی علی باسی مەرگەکە ئافەرمێ یەقینێکم نەبینێ وە گوماناوی وەکو مەرگ. هەموو یزانێ ئەمرێ کەچیک هەمووی وا مامەڵاککە هین نییە نامرێ. لێرەش هەموو کەسی ئەزان ئەم بوونە مایایە هیچە وەحمە بەڵام کەسیش وازی لە ناهێنێ. سرکە تا سەر نەبووتە گۆ دە لە دنیا تۆ دە دنیادا تۆ شەقێ هەر ئەم شەقە بەکارە کەوا هەڵدرێ لە هیچ. بەسی یاری تۆپقاڕێنەکە کاتی خۆی یاریکی تۆپێکی تەختیانە بۆ پیان و تۆ گۆگۆ لەسڵاوە بووە لەسەر دەمینالیە کە بەدار لێیانداوە لە تەختە دروستکراوە. ئەڵێ تا سرت نەبووتە گۆ یانین لە کەسایەتیەوە نەبووی بە شت شت جیاوازی مرۆڤ لەگەڵ شتا ئەوەیە کە مرۆڤ هەستی هەیە و ئیحساسی هەیە و بیرکردنەوەی هەیە ئەوانی هەیە بەڵام شت هەچ کامان لەوانەیە نێکێمە لەبارەوردەکانی شاباسمان کرد دەی تا سرت نەبووتە گۆ یانی کەسایەتی دەدانەنراوە لە دنیا هەڵدەشەقێ. ئەم شەقە زۆر باشترین شەقە کە هەڵدرێ لە شتێک کە هیچ نییە خۆی وەهمە مرۆڤەکان بۆ خۆی دروست کردووە. ماچی دەمی لە کەڵ کەڵەما بوو چه خۆشی وت قڕم ئەی ئەسیری واهیمە ئەی ئەسیری واهیمە خۆش خۆش ناکرێ لە هیچ. قڕم ئەی ئەسیری واهیمە خۆش ناکرێ لە هیچ. وسم ماچی دەمی معشووقم کەم بەڵام پێی وتم چی
پێوتم خواردنی مریشک کرم یعنی مرگه او یعنی علی مکانی صادر مرگه یعنی خواردنی مریشک لە هیچ دروست ناکرێ هەلە خۆی دروست نابێ یعنی ئەوی کە تۆ خەریکیتی هیچ بە سەر کە ئەم هیچە ئەو هیچە ئەو بەر نییە دنیا هیچە ئەلەمبەر ئەڵێ ماچ هیچە ماچی معشوق هیچە ئەم هیچە یعنی هیچ کام لە شتەکانی دنیا نییە شتێکی دیکە دەمنا دیار و ئەمە ئەتوانین بڵێن حەکیمانەترین دێڕە شێعری مەحویەکە ماوەی خوێنبێتمەوە دەمنا دیار و نازی قسەی پڕ بە دەشت و شار دنیایەک ئاوی زیندەگی و زیندەگی و دەرخرێ لە هیچ خوا دەمی نیە مەعشوق دەمی نییە مەعشوق مرۆڤ نییە دەمی نییە قسەی هەموو دەشت و شاریشی پڕ کردوتەوە ئەو حکمەتانی کە داویەتی بە پێغەمبەران ئەو کتێبانی ناردێتە خوارەوە دنیایەک ئاوی زیندەگی و زینوکردنەوە ئەحیاهم خوا زینیان کاتەوە و ئاوی زیندەگی حکمەتی ژیان دەرخرێ لە هیچ دەریش کەوێ لە کەسی نەزانێت لە کێوە کەس زۆر زانێ باڵیان لە کێوە ئەو باسی ئەوێ چونکە خوا هیچ کام لەم شتانە ئێرە نییە لەو هەمانە نیە مرۆڤەکان بۆ خۆیان دروستەکەن تەنانەت لەو بتانە نییە کە لە عەقیدە دروستکردەکان بە خۆیان دروستەکەن ئاز جوێنێک بۆ خوا دروستەکەی دوای بۆی دەرەکەی ئەبێ ئەو بتە بشکێنیتەوە جارێکی تر چونکە خوا هیچ کام لەو شتانە نییە کە ئێمەیکەین یعنی ئەلێرایە دینداری جیاوازە لە عەقیدە پەرستی عەقیدە پەرستی یعنی تۆ وەهمێک بۆ خۆ دروستەکەی وازانی وە خواکەی تۆیە پاشبێنێک بۆ دەرەکەی بتێکە بۆ خۆتت قوقاندووە ئاوی زیندەگی لە هیچ کام لەوانەوە نایە لە قوتین لەوەوە دێ سەکەم مەجنونە شاهی عشق و بیابانی بارەگاه ئاهی دەکا هەمیشە بە پاچ ئادرێ لە هیچ مەجنون شانشایە کە مەملەکەتی نییە بیابان بارەگاکێتی ئاهی ئەکا بە چادرێک و لەو دەشتایی کاکی بە کاکیە ئەنی ئاسمانە بێتە چادر و بە سەگیاندادێ ئاهەکەی خۆی ئەکا بە چادر هەڵیەیە کەواتە ئەوەی ئەوان وا ئازانسە کە بەراوردی مەجنونەکە لەگەڵ شاکانە کەچی ئەوان بەوە هەم مەملەکەت بۆ خۆیان دیارەکەن زۆر جابین لەەوە کردوەوە ئەم هینانی سنوورانی کە ئەمڕۆ مرۆڤایەتی شەڕی لەسەرەکەن ئەزانین باڵندەکان ئەتراافیان پێ ناکەن بەڵندەکانی شتاش پێ ناکەن و هەمێکە بۆ خۆمانمان دروست کردەوە ئەو پاشای فلان شوێنەوە دەسەڵاتداری فلان شوێنەوەوانێ ئەسڵ مەچون شاهنشاهێ کە بیابان هەمووی بە هەر شوێنێکە بڕوا ئەڕوا ئەهینی مەملەکەتی ئەوە بارەگای ئەوە ئاهەکانی چادرێکە کە هەڵی داوە لە هیچ هیچیش دیار نییە کە تۆ بە چاوی سەرسێریگەی شتێکی ترە دقتکە غەیری ڕۆشتەیی جان و میانی یار ڕۆشتەم نەدیوە مەحوی ئەمن بادرێ لە هیچ بەتم بە ڕۆشنۆر ئینشکنراوەتەوە بێژگە لە هاتو ڕۆشتنی گیان بۆ لای یار و گەڕانەوە ئەمە تەمەەن ئەوتر کرۆکی هینە کرۆکی مەسنەوی مەولانایە کە مەولانە تەنها خەبەرێکە لە مەعشوق بۆ هاتووە یەک بە خەڵکی بگەێنێ ئەم هاتو ڕۆشتنی کە لە نێوان عاشق و مەعشوقا بوونی هەیە هیچ شتێ نییە ئەم ڕووداوە گەورەیە دروستکە ئەو هەموو شیعرە دروستکە ئەو هەموو دیوانە دروستکە ئەم هەموو عاشق دروستکە بادرێ لە هیچ لە هەج ئەوە دروست کرابێت چاوی کەوێک کە بەم غەزە لەم دورشناسی شعر کێ بێ دەڵێ ئەمەندە گەو هەر وەرگێ لە هیچ هەر کەسە سەیری ئەم شعری ئەو کا فعلەن یعنی من بۆ خۆشم زۆر سەیرم کردووە ئەڵێ باشە کێ بێ بتوانێ ئەو هەموو گەوهرە لە هیچ دروست بێ ئەزانی مامەسا بەلاعبدکردین باسینی کردەوە دەخوار لە شاکەی ئەوی کردووە کە گوایە خۆی ئەوە باریک بۆتەوەکو خەیاڵی لێ هاتوایی تر جستەی نەماوەتە هیچ ئەم کەسە هیچە ئەم کەسە باریکە ئەو هەموو ژارە بڵێ بەڵام ڕاستیە ئەم پارچە شێعرەی مەحوی دوو باسی دوو هیچە هیچێکیان وەهمە هیچێکیان حەقیقیە کێشەکە ئەوەیە خەڵکی هیچە وەهمەکەیان کردەوە بە حقیقت دنیا لە بۆ بەهیر هیچە ڕاستەقی دەکرد کە ناچێتە هیچ کامەوە هیچانی ئەوانەوە بەوە هەمسی دەکەن بەراوردێکە لە نێوان ئەو دوو هیچەیە جا ئەمەم لەکوێیە باشتر بۆمان دەرەکەوێت لە شعری مەخلوقەکەیە کە هەمومان بیسمانە هەلە دەروێش عەبدوڵاواتە ئێستا کراوە گۆرانی و شعر باسەکرێ
أوي أمره بدوري تختي يا هل هلي مخلوق لدوري نعش يا صبحي دبيني والولي مخلوق ها قران كاري أوي خلق أمره بتشوار دوري يا ينيان بس وشنك السروكة شنك باشا يا هل هلي أنا ها تشبلي بولين وأواني بوكن سبيني بتشوار دوري جنازكيا والولي أنا بويا جرين بپل کردنی صبحی اگر ببوای باوریان سگم حکمت قولا بپل کردنی صبحی اگر ببوای باوریان دبو قط بم حد نبوای بو دنیا پلی مخلوق اگر باوریان ببوای اما گوران کاری بسراده پل بیانی زمن اروا گوران کاری بسراده باوریان بواه بوای ابوای قط بم حد ها این یان تاسیان بو دنیا نبوای خوکی دخات فكري أهلي حق معرفة أهلي معرفة شوي ججال الحق دبينين بعض أشخاص بدويا خرجلي مخلوق يعني أهلي حكمة أمي أهلي معرفة أهلي حكمة باس خويك بي سيرة باشا أم خلقك جايوائك سأو خلقك تر بوشو يعني كوتون بوشو يعني كوتون وها برفت نبو عالم كإبليسك وكإبليس نما ومأمني غيري كليشو كالكلي مخلوق آخر خو إبليس تنها وزوس دروسكا وهم دروسكا دي أم إبليس شو يعني لم بوناك خويت يا بشارته تنها بيركدنا وهمية كاني كينا بي أو كصالك أهل الدنيا ما دام وايا أم خلق لنا وهما هند غرغبون بمعشوق تنها يجزار دركوه تنها یک جار درکوه تو تنها یک جار درکوه نی تو اینتر همه می نگانی با او اما خریک چی بوین فبصر کل یوم حدیت بو الا مردنا او درکیت با ای تیگیشتین ایم دنیا هر سرا بو هیچ که همو دشتن بخن کانو لوشکیشه ملی مخلوق لسوقی دهر دا دوکانی هرکز مدتی عمره جوهردانا و پشکلدانا محوی معاملی مخلوق هر کس لم دنیا دکانکی مدعی عمری خویتی که کرین فروش نی پیوا که بایم خلق سره او جوهری که هیانا ایدن با پشکلک خلقی بایا مروی عاقل کسی ام خلقه اکا خریکی ام وهمن لم شوێنە تەنگەیان لەخۆیان وا لێ کردووە بە وەهمی خۆیان کردووە نەمەشتێکی گەورە کە کاتێک کە ئینسان ژیر بێت لە کاتێک کەسێکە ئەوەش نییە زۆر جار ئەوانەی کە سیحر دەکەن لە سوچێکا یا فێڵ دەکەن یاری فێڵ کردووە شتێکت بۆ دەی خەڵکی تر ئەو دیوینا بین بۆیە ئەوەیان ئەم وەهمەیان بۆ خۆیان بۆیە دروست کردووە چونکە ئەو دیویان نەبینیوە بو اوی او دیو بینه بله یاد درچن لدیوی که ها مطمئنه اما چای ماسی شباسم کردوه که ماسی کن بو ایمزان دریا چیه بله لدریا درچن بو ای حقیقتی دریا بناسن ایم بو اوی که لدنیاش تبکینه بله دنیا بچینه دراوه لما یخانه خدا گر ایم درچین با که بین التجابو که ها درچین و باش شون کامه الا یکی لزانه کان و توی تی لدر اوی زوی خاله کم پیشان بن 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 او خاله من زوی تر بودی رسه کم دوای رفقان پیام تو چون تو آنش تیوام که و توی آخر خاله گنی لدر اوی زوی تا حتی لیو بود دیا بر وادی خاله گنی او وحی که بود مخو من درس نان کرد دوای اما شونک معنی لدر اوی دیا تا وی بچین اول ناو خو معنا جاری کتر دنیا بناسی نوا با که بین التجاب و که هدر چین شون نیه که ایمه چون جنت من با تو دا لیمه لا دا زاهد ایمه هر چین باشه با هشتاکه با خطوه ای زاهد ایتا چی داوه لیمه هر چی اکین خطو ظلفی با یک داده لسر رو مگر زنگ و خطا شریه لسر چین لباوش ما دادامه و چه اشکی حسرت کمرتی گرت باوش تا کمرچین اونده تنگونا خوش لدنیا خوش درچون اگرچی بو سقرچین ماله اگرچیش به اگرچی بو دوزخیش بچی چکا ما بس نو مشارکی تری شوکا الله چی اگر معشوق لبهنی شابر دوزخی شابر منهر قبول ما قلی را سرت پی لازمه می باز محوی دبید دلبر که هات ایمه بسرچین الی الان من شتاب فیکس من بچیه فیکس من با آگاهیه
بخوناسی هه دی امسال لدس مده محوی چون که اگر دوباره او بر رومان امی ایم با آگایی ما ملام علاقه کن ایم با سر بولای بچین لو پیش حکایت نزدیک باوران که دوکا جوای لسر سر آنی قاتی وکو آسمان قاتی با سر بیو سری بخواره آب بولای محشوب روح ولی من آمین باسی سری آگاییه حالا مشاهده اقبالیش لسر کنده لسر دمینیه که ایم ناب فناب کین ابی بمنیم با اوی که معشوق ها و بناسی نوا با اوی وهم کان من بودر که حقیقت کار من دار که محالات لبندی زلفی درچون چهاچینه لسرچین فعلا نمایی که لحکمت کانی محویشه که زلفی معشوق ام وجود کبونی هی تنها یک چین نیه ابی تویش بای برای بای کواتا حکمت یک شد نیه یک زانیاری نیه یک معلومات نیه ولی گری ابی چین لگل دیاب روی تخواره و با کرتی ام بونا اگر بونی شیه به یاری که منالانه یاری منالانش لروکش بونی هی ام قصه انتوانی بلین گورتین درگای زنست انسانی که انکه من لی محوی یعنی کشفم کردوا اویش بریتی لچی بریتی لوی که ایما دو جیهان من هی جهانی حقیقی داره کی زانست طبیعی کن شتکان نداره و بینین محویش نکولی لمانیه کم بونه بونی هی دار هی دیوار هی خانو هی درخت هی اما نبونی هی بابتک شتکی دیکه بابتک لناو بابت انسانی کانه لناو بابت انسانی کانه به اعتبار شتکان دروسه بن به اعتبار یکی ابیت سر کرده یکی ابیت جرده سب برکوتنه به اتفاق عقده با اعتبار آلوگوریش تکانی نکه توش پاریگ ادی خو پاری خوی بخوی نخوره ایدی به دکانداری او خورد نکت دیات ات لبرم بری با اعتبار و عقد جنوبیا و خزان در سکن با اعتبار و عقد ناوی مرو و کان ناوی علیره من ناو مری تحسین تو ناودن ری کسی کی دیکا کواتب با بتکم معنای جهانی معنا جیاواز ل جهانی حقیقی جهانی معنا جهانی که ناو انسانیه مروکان بیکه ولی صدی رج اکون دکتر عمل کردم سروش یکی لگوریتون آور رخنانی که لداوکینز یکره نوسری کتابی وهمی خوا آره که شی داوکینز آواه که جهانی معنا لگو جهانی حقیقتی کل کردو یعنی مسئله آواه که من دعا اخوایا ناخوان ویجبونیه یعنی روجبونیه و علاقه به جهانی معنا وه کچی اوان لجهانی طبیعتا بو بابتانا گرن اما دم لجهانی طبیعتا دیتا معنی اکی دیه دنیا لناو جهانی معنی اوی که بلای محیو هیچ امر کتنانی که مروفکان بو خوان وادانین او بو بسروکو هیچی جنیه او بو بجردسو هیچی جنیه وانیه بابتا که بویا وکو چی وای وکو یاری منالانا وای وکو من یاری مال باجی نه وای که مال باجی نه یکی بهت سرکده یکی بهت پیاوی یکی بهت جنی یکی بهت منالی یکی بهت دایکو باو باوی یکی بهت دایک بله من حقیقت شوانیه باید افرادی مال پیتکنیه پیتکنیه مال پیتکنیه مالو گین حالی خوی حال اما مالی که لرابونیه ام خلقی مال پیتکنیه مال پیتکنیه مالو گین حالی خوی حال من كوا حالي بم اتر مالو حالم بوچيه مالا بيتكيني مالو غينا حالي خويا حالو من كوا حالي بم اتر مالو حالم بوچيه اگر من حالم ببه اگر من قيشت ما او جيهانك اتر اسا بم دركوتو ام مالو حاله هجنية اتر هجي مناوه كواتا كرتي قصاك بريتي اللويكا اميكا اوان وازان جيهاني حقيقية جيهاني كي هيچا جهانی راستقینه بریت لحال جیان و نقل معشوق آرجیان کرته قصه آواه گواس نواه لام دنیا هیچا و با آوشته که آویش با جوری که دیگه لای آمان هیچا بالام جهانی راستقینه و حال راستقینه آواه آله که من گشت ما دنیایی تر مالی یارم با بلا و هیچ نیه اما چیروکی هیچی کانی محویه لراسیا که هموش تقلم بونا معنای خویه تنها آوان نبی که خالقی تر اهل دنیا باشته ازان که تنها آوا هیچا شتکان نگوران کاری آن که چی آوان بجایی ازان شتکان بونی نیه که چی آوان وهمه که لای آوان بونی هی اتو این بلین اما بشه که لحکمت کانی محوی البته داستانی حکمت محوی دورو درجه که یمنا تو این لیره کارباش کجایو دستالی برویم لیره رایگرم السلام علیکم و رحمت الله و برکاته